سڵاو قوتابیانی ئازیز، ئەمڕۆ دێین لە بەندی حەفتەم باس دەکەین، باسی کەرتی دووەم دەکەین. کەرتی دووەم ئاماژە بە چ دەکاتن؟ ئاماژە بە تایبەتەکانی کۆمەڵگای زیندەیی دەکات. ئەگەر لە بیرتان بێ ئەمە گوتمان چی؟ گوتمان کۆمەڵگای زیندەیی پێک دێت لە چی؟ لە چەند جۆرێک لە زیندەوەران پێک دێتن. کەواتە لێرەدا با بزانین ئایا کۆمەڵگای زیندەیی چ تایبەتمەندێکی هەیە. تەبعەن تایبەتمەندەکانی کۆمەڵگای زیندەیی کارلێکەکانی ژینگەیی ئەمە وا دەکات بوارێکی چالاک لە ژینگەزانیەکەدا پێک دەهێنێ. با بێینە سەر چی؟ بێینە سەر یەکەم عینوانی بابەتی ئەمڕۆمان ئەویش باس دەکاتن باسی زۆری لە جۆرەکانی زیندەوەران دەکات لە کۆمەڵگای زیندەیی. قوتابیان هەر کۆمەڵگایەکی زیندەیی بۆ ئەوەی کەوا تایبەتمەند بیتن پێویستە زۆر لە جۆرەکانی زیندەوەران لەخۆ بگریتن، بە واتایەکی دیکە یەعنی تەنها یەک جۆر و دوو جۆر و سێ جۆر نەبیتن بەڵکو چەند جۆرەکانی زیندەوەری تێدا بن لەو ژینگەیە ئەوا کۆمەڵگایش زیندەیی پتەو و تایبەت پەیدا دەبێتن. تایبەتمەندیە گرنگەکانی کۆمەڵگای زیندەیی چیە؟ ئەگەر بێیت و بیکەینە پرسیارێک یەکێک لە تایبەتمەندیە گرنگەکانی کۆمەڵگای زیندەیی چیە؟ ئەوەیە کەوا زۆری لە جۆرەکانی زیندەوەران و ژمارەی هەر جۆرەشیان لە ناو کۆمەڵگای زیندەییدا هەیە. کەواتە یەکێک لە تایبەتمەندیەکانی کۆمەڵگای زیندەیی چیە؟ زۆری لە جۆرەکانی زیندەوەرە، واتە تەنها یەک نەوع و دوو نەوع نیە، بەڵکو چەند نەوعێک زیندەوەر لەخۆ دەگریت لەو ژینگەیە پێکەوە دەژین. ئەمە پێی دەڵێن چی؟ پێی دەڵێن تایبەتمەندیە گرنگەکانی کۆمەڵگای زیندەیی. کەواتە گەر لە ئیمتحانی بۆت هاتەوە ئایا تایبەتمەندیەکانی کۆمەڵگای زیندەیی چیە؟ دەڵێین زۆری لە جۆرەکانی زیندەوەر، واتە چەند جۆرێک لە زیندەوەران لەخۆ دەگرێتن کە پێکەوە لەو ژینگەیە کار دەکەن. ئەمە یەک. دووەم شتیش ئەویش ئەوەیە دەڵێن بێجگە لەوەی کەوا زۆری لە جۆرەکانی زیندەوەر زۆری لە ژمارەشیانە، واتە هەر جۆرە چەند چەند ژمارەیەک زیندەوەر لەخۆ دەگرێتن. با بێینە سەر چی؟ پێناسەی زۆری لە جۆرەکانی زیندەوەر چییە؟ ئەگەر بێت و پێناسەی بکەین قوتابیان دەبێین بریتیە لە ژمارەی جۆرەکانی زیندەوەر. ژمارەی بریتیە لە چی؟ لە ژمارە. باشە ژمارەی چی؟ جۆرەکانی زیندەوەر کەوا لە کۆمەڵگای زیندەییدا هەنا. کەواتە زۆری لە جۆرەکانی زیندەوەر واتای چی؟ واتە ژمارەی جۆرەکانی زیندەوەرە کەوا لەو کۆمەڵگایەدا هەنا. بۆ نمونە ماسی هەیە، بۆ نمونە کیسەڵ هەیە، بۆ نمونە ڕۆک هەیە، بۆ نمونە بۆ نمونە پاڵامشم هەیە، ڕۆکە ئاویەکان هەنە و چەندین جۆری تر. ئەوە چەند جۆرێک لە خۆ دەگریتن. ئەمە پێی دەڵێن چ؟ پێی دەڵێن زۆری لە جۆرەکانی زیندەوەر. و هەروەها دەڵێن مەبەست لە ژمارەکە واتای چییە؟ ژمارەی هەر جۆرێک لە زیندەوەرێک، واتە هەر جۆرێک لە جۆرەکانی زیندەوەران ژمارەیان چەندە بە تەنها لە ناو کۆمەڵگای زیندەییدا. باشە بۆ نمونە 100,000 ماسی هەیە، بۆ نمونە 200 کیسەڵ هەیە، بۆ نمونە چەندین جۆرە ڕۆک لەخۆ دەگریتن. کەواتە ئەمە پێی دەڵێن چی؟ جۆری لە جۆرەکانی زیندەوەران. ئه. بۆچی زۆری لە جۆرەکانی زیندەوەران بەپێی هێلەکانی پانی، بەپێی چی؟ بەپێی هێلەکانی پانی دەبێت چیە؟ دەگۆڕێتن. واتە بەپێی هێلی کەمەرەی بۆچی دەگۆڕێت؟ دەبێت چونکە چەند کۆمەڵگای زیندەیی، چەند کۆمەڵگای زیندەیی نزیک بێت، نزیک بێت لە چێ؟ نزیک بێت لە هێلی پانی، واتە لە هێلی کەمەرەی، ئەوە ژمارەیەکی زیاتر لە جۆرەکانی زیندەوەر لەخۆ دەگرێتن. واتە وەکو ئەو وێنەیە تەماشا کە قوتابیان دامانە، ئەمە چییە؟ گۆی زەویە. باشە ئەم مەنتیقەیە پێی دەڵێن چی؟ پێی دەڵێن هێلی پانی، واتە کەمەرەی. باشە ئەو مەنتیقەیە واتە چەند لە هێلی پانی نزیک بینەوە ئەوە ژمارەی جۆرەکانی زیندەوەران تێدا چییە؟ زۆرە. بەڵام ئەدی ئایا لە ناوچە جەمسەریەکان، لە ناوچە جەمسەریەکان چۆنە؟ کەمە. بۆ کەمە؟ چونکە عاتەن ناوچە جەمسەریەکان چییە؟ ساردە و هەروەها چیا ڕێژەیش بەفر زۆر لێیە، بۆیە زۆربەی زیندەوەرەکان ناتوانن لەو ژینگەیەدا بژین، بەڵام لە هێلی پانیدا دەتوانن بژین. ئەوەش بە نسبەت چی؟ بە نسبەت ئەم پرسیارە. تێبینێکمان هەیە گەورەترین زۆری لە جۆرەکانی زیندەوەران لە کۆمەڵگەی زیندەیی لە چ ناوچەیەک هەیە؟ لە ناوچەی دارستانی باراناوی دا هەیە. بۆچی ژمارەی جۆرەکانی زیندەوەر لە ناوچەیەکی هێلی پانی واتە هێلی کەمەرەیی دا زیاترە وەک لە ژمارەی جۆرەکان لە چ لە ناوچەیەکی ئاو و هەوای فێنکدا؟ بۆ چی ژمارەی زیندەوەرەکان لە ناوچەیەکی چی لە ناوچەیەکی هێلی پانیدا زیاترە وەک لە ناوچەیەکی چی ئاو هەوای فێنکدا؟ بەهۆی چیەوە؟ بەهۆی چەند سەبەبێک. یەک، دەبێت ناوچەکانی هێلی پانی چەند مواسەفاتێکیان هەیە. یەکێک لە مواسەفاتەکان دەبێت نەکەوتنەتە ژێر کاریگەری چەرخەکانی بەستنەوە، واتە بەستەڵەک نییە، ئەمە یەک. دووەم، ئاو هەواکەشی تێدا چیە جێگیرە واتە بە بەردەوامی ناگۆڕێتن باشە ئەوە دوو سێمیش ڕۆکەکانی چی ڕۆکانی ناوچەی هێلی کەمەرەی بەتوانان بۆ بۆ ئەنجامدانی کرداری ڕۆشنە پێکهاتن بە درێژایی ساڵ بۆیە بڕێک زۆر لە خۆراک و پەیدا دەکەن دەبێتە پاڵپشت بۆ چی بۆ زۆر لە زیندەوەرەکانی ئەم ناوچەیە کەواتە ئەم ناوچەیە دەبێن چیە دەبێن کردار ڕۆشنە پێکهاتن بە درێژایی ساڵدا ئەنجام بدەن بۆ چونکە نەکەوتنە ژێر کاریگەری چەرخەکانی بەستن واتە زۆر سارد نییە بگاتە ڕادەی بەستن و هەروەها دەبێت دەبێتە چی ئەو کردار ڕۆشنە پێکهاتنە دەبێتە هۆی ئەوەی کەوا خۆراکێکی زۆر لەو ژینگەیەدا ڕووبداتن ئەمەش پاڵپشتە بۆچی بۆ زۆر لە جۆرەکانی زیندەوەرە بەڵام ناوچە ئەو ناوچانەی کەوا ئاو هەوایان فێنکە ئەوان چ تایبەتمەندێکیان هەیە یەکەم لە دروستبووندا نوێترن باشە و لە چەرخی بەستنی دواییدا دروست بووینە واتە لە ئەنجامی چەرخی بەستندا چی بووینە دروست بووینە و ئاو هەواکەش چێت تێدا دەگۆڕێ واتە جێگیر نییە. ئەو جارە دێن باس دەکەین باسی ناوچە دەکەین بزانین ئایا ناوچە هیچ کاریگەری هەیە بەسەر جۆرەکانی زیندەوەر واتە ئایا ناوچە وا دەکاتێکەوە ژمارەی زۆر لە زیندەوەران لەو ناوچەدا بژیتن بەڵێ بێگومان دەبێن چێ کاریگەری هەیە دەبێت شێوازێکی دیکە لە زۆر لە زۆرە لە زۆری لە جۆرەکانی زیندەوەراندا ئەویش چیە ئەوەیە کەوا ناوچە گەورەکان قوتابیان ئاگاتان لەو نوختەیە بیتن ئاگاتان لەو تێبینێ بی ئاگاتان لێبی دەبێ ئەو ناوچانەی کەوا چنە گەورەن ژمارەیەکی زۆرتر لە جۆرەکانی زیندەوەرانی تێدایە لە چاو چێ لە چاو ئەو ناوچە بچووکانە لە چاو چی ناوچە بچووکان کەوا ئەو پەیوەندیش پێی دەڵێن چی پێی دەڵێن کاریگەری ناوچە لەسەر جۆرەکانی زیندەوەر بەڵێ ئەو ناوچەیە چەند گەورە بێت ئەوەندە ژمارەی جۆرەکانی زیندەوەری تێدا زۆرە بەڵام ئەگەر بێت و بچووک بێ ژمارەی جۆرەکانی زیندەوەری تێدا چییە کەمترە تێبینێکمان هەیە قوتابیان دەڵێن بە زۆری شێوازی کاریگەری ناوچە لەسەر جۆرەکانی زیندەوەر لەسەر ئەو دوورگانە دەچەسپێتن کەوا چنە ناوچەیەکی جوگرافی دیاری دیاریان هەیە بۆ نمونە لەسەر دوورگە گەورەکانی کاریبی کە دەکەوێتە شوێن دەکەوێتە کوبا لە وڵاتی ئەمریکا جۆرەها چی تێدایە ئەو دوورگەیە خشۆک و وشکاوەشی تێدایە زیاترن لە چێ لە چا ئەو دوورگە بچووکانەی کەوا دەکەوێتە شوێن دەر وەکو ڕیدۆندا تێیدا هەنە. ئایا کارگەری ناوچە چییە لەسەر جۆرەکانی زیندەوەران؟ دەبێت هەرچەندە ناوچەکان فراوان بێت، هەرچەند ناوچەکان چ بێتن؟ فراوان بێت واتە گەورە بێ ئەوە هەمە جۆر دەبن واتە ژمارەیەکی زۆر لە زیندەوەران لەخۆ دەگرێتن و ئەمەش دەبێتە هۆی ئەوەی کەوا ژیان بۆ ژمارەیەکی گەورە لە زیندەوەران لەخۆ دەگرێتن بەڵام ئەگەر هاتوو ناوچەکان بچوک بێ ناوچەکان چ بێتن بچوک بێ ئەوە ژمارەیەکی کەم لە چی نشینگە ژینگەییەکانی تێدایە، ئەمەش وا دەکاتن ژیان بۆ ژمارەیەکی کەم لە زیندەوەران لەخۆ بگرێتن. ئایا گەشەی کۆمەڵگای زیندەیی مرۆڤ کاریگەری کردۆتە سەر زۆری لە جۆرەکانی زیندەوەران؟ بەڵێ، گەشەی کۆمەڵگای زیندەیی مرۆڤ وای کردووە کەوا ژمارەی جۆرەکانی زیندەوەران تێدا چ بیت کەم بێت. بۆ؟ چونکە ئەمە وا دەکاتن کەوا ئەو کۆمەڵگا زیندەیە مرۆڤە چ بکاتن زیندەوەرەکانی دیکە لەناو بباتن بۆ بۆ مەبەستی خۆی بەکاری دەهێنێ مەسەلەن لە شوێنێکدا کەوا پێشتر لەوانەیە دارستانێک بیتن جۆرەها زیندەوەر تێدا هەبیتن لەو دارستانە بەڵام ئەو مرۆڤ هاتێ ئەو دارستانێ چێ کردێ لەناو بردیە بۆ خۆی بەکاری نایە وەکو پێداویستێک لەوانەیە بینایەکی چ دروست کردبی خانوویەک هەر شتێک کەواتە چییە جۆرەکانی زیندەوەرانی لەناو بردیە یاخود وەکو خۆراک بەکاری دێنیتن کەوا تاوەکو وزەی دەستکەوێتن یانیش بۆ چی هەڵدەسێت بە ڕاوکردنی چەندین جۆر لە زیندەوەرە دڕندەکان ئەمەش وا دەکاتێکەوە کۆمەڵگای زیندەی مرۆڤ کاری کردوتە سەرچی زۆری لە جۆرەکانی زیندەوەرە بۆ نمونەشمانێ وەکو چ وەکو داینۆسۆر کەوا ئێستا لەسەر گۆی زەوی بەدی ناکرێت کەوا کاتی خۆی هەبووە کەواتە دەڵێن بەڵێ کاریگەری هەیە چونکە لۆ گەشەی کۆمەڵەی زیندەی مرۆڤ بە خێرایی لە گەشەکردندایە ئەمەش وا دەکاتن کەوا چ بێتە هۆی چی بێتە هۆی ببێتە هۆی کەمبوونەوەی چی ژمارەی جۆرەکانی زیندەوەر لەو ژینگەیانێکەوە مرۆڤ بۆ خۆی بەکاری دەهێنێ. نمونەیەکمان هەیە بۆ نمونە ساڵانە 2% دارستانەکانی باراناوی کەمەرەی لە جیهاندا چی لێ دێتن لەناو دەچێت تێک دەچێت باشە ئەویش بەهۆی چیەوە بەهۆی ئەوەی کەوا لە ئەنجامی ئەوەشدا دەبێتە تێکدانی ئەوەی کەوا جۆرەها زیندەوەران لەناو بچن. کارلێکانی نێوان جۆرەکانی زیندەوەران و زۆریان، ئایا کارلێک ڕوودات لە نێوان جۆرەکانی زیندەوەران و هەروەها زۆریشیان؟ بەڵێ بێگومان دەبێت. لە هەندێک کاتدا کارلێکانی نێوان جۆرەکانی زیندەوەران زۆری لە جۆرەکانی دەستەبەر دەکات. هەندێک لە کۆنەوە سەلماندیتان کەوا زیندەوەرانی نێچیرگر دەتوانن چ بکەن؟ کێبڕکێی نێوان نێچیرەکانیان نەهێڵن. با بزانین کوو باسی چ دەکەین؟ ئەو تاقیکردنەوە دەکەین کەوا زانایەک هەبوو بە ناوی چ؟ بە ناوی زانا ڕۆبەرت پین کەوا تایبەتمەندییە کانی ئەستێرەی دەریا و نەرمۆڵەی مایتسی چی کرد؟ دیار کرد. دەبێت یەکەم، لە شەستەکانی سەدەی بیستەمدا واتە لە ساڵی 1906 بەدواوە ڕۆبەرت پین گرنگی ئەستێرەی دەریا، گرنگی چی؟ ئەستێرەی دەریا لە پاراستنی زۆری جۆرەکانی کۆمەڵگای زیندەیی لە لێوارەکانی واشنتۆندا دەریخست. واتای چی؟ ئەو زانایە دڕکی بۆی کرد کەوا ئەستێرەی دەریا چییە گرنگیەکی تایبەت بە خۆی هەیە. بۆ؟ ئەم ئەستێرەی دەریا بۆ هۆی پاراستنی زۆری لە جۆرەکانی زیندەوەران لە چێ؟ لە لێوارەکانی واشنتۆن. با بزانین ئایا چۆنە؟ ڕۆبەرت پین هەموو تاکەکانی ئەستێرەی دەریا هەموو تاکەکانی ئەستێرەی دەریا چی دەکرد؟ لە یەک ناوچەدا بۆ ماوەی چەندین ساڵ لابرد. لە یەک ناوچەدا چی دەکرد؟ نەیهێشت. چی نەهێشت؟ ئەستێرەی دەریا نەهێشت. گوتی ئەگەر بێت و بزانم ئەو ئەستێرەی دەریا لەو ناوچەیە نەمینێت، بزانین ئایا چی ڕوودەدا. لە ئەنجامی ئەم گۆڕانکارییە بۆ هۆی چی؟ تێکدانی کۆمەڵگای زیندەیی ئەو ناوچەیە. لۆ تا وای لێهات مایتەرس کەوا جۆرێکە لە زیندەوەر ژمارەی ژمارەیان چی لێهات زۆر بوو. زیادبوونی زیندەوەری مایترەس بۆ هۆی چی؟ بۆ هۆی ئەوەی کەوا ژمارەی زیندەوەرانی دیکە چی بێت؟ کەم ببێتەوە. بزانین ئایا لۆ؟ چونکە ئەستێرەی دەریا مایترسی چی دەکرد؟ دەخوارد. ئەوەش وای کرد کەوا ژمارەی جۆرەکانی ئەگەر بێت و یعنی ئەستێرەی دەریا هەبایە لەو ناوچەیە ئەوە مایترس واتە زۆرێکە لە زیندەوەران ژمارەیان زیاد نەدەبوو، بەڵام بە لابردنی ئەستێرەی دەریا مایترس چی لێهات زیاد بوو، ئەوەش بۆ هۆی ئەوەی کەوا مایترس بکاتن زیندەوەرانی دیکە لەناو بباتن، کەواتە ئەستێرەی دەریا چی دەکرد مایترسی دەخوارد، ژمارەی جۆرەکانی دیکە زیندەوەران لە کۆمەڵگای زیندەی چی لێدەهات هاتە خوارێ لە 51 نەوع بۆ چەند نەوع؟ هەشت نەوع لە ماوەی لێکۆڵینەوەکەدا، چونکە مایترس بە نەمانی ئەستێرەی دەریا چی دەهات کۆنترۆڵی ناوچەکەی کرد و لە کێبڕکێ بوو لەگەڵ چ لەگەڵ زیندەوەرانی دیکە کەوا ئەمەش چی دەهات جۆرەکانی زیندەوەران کەم بووە لە 51 بۆ هەشت نەوە. دێنە سەر چی جێگیربوونی کۆمەڵگای زیندەیی دەڵێن یەکێک لە گرنگترین جیاکەرەوەکانی کۆمەڵگای زیندەیی چییە؟ بریتییە لە چۆنێتی وەڵامدانەوەی کۆمەڵگای زیندەیی بۆ ڕوودانی هەر تێکچوونێک. دەڵێن یەکێک لە گرنگترین سیفاتەکان و جیاکەرەوەکانی کۆمەڵگای زیندەیی چییە؟ ئەوەیە چۆن وەڵامی چ داتن چۆن وەڵامی هەر ڕوودانێکی تێکچوون دەداتەوە. ئەمە پێی دەڵێن چی؟ جێگیری. کەواتە پێی بێ بزانین ئایا جێگیری یەعنی چی؟ بریتیە لە بەرهەڵستکردنی کۆمەڵگای زیندەیی. واتە بەرهەڵستی چ دەکاتن؟ کۆمەڵگای زیندەیی بەرهەڵست دەکاتن هەر گۆڕانکاریەک و تێکچونێک دەکاتن. کەوا ئەمەش پێی دەڵێن چی؟ جێگیری. کەواتە جێگیری واتە چی؟ یەعنی بەرهەڵستکردنی کۆمەڵگای زیندەیی بۆ چی؟ بۆ هەر ڕووداوێک و هەر تێکچونێک. تێبینیەکمان هەیە زۆربەی زانایانی ژینگە لەسەر ئەوە کۆکن کەوا جێگیربوون بە شێوەیەکی ڕاستەوخۆ بەندە بە چی؟ بە زۆری جۆرەکانی زیندەوەر. واتە چ کاتێک کۆمەڵگای زیندەیی بە جێگیری دەمێنێتەوە؟ دەڵێن ئەگەر بێت و ژمارەی جۆرەکانی زیندەوەران چ بوو؟ زۆر بێ. ئەگەر بێت و ژمارەی جۆرەکانی زیندەوەران تێدا زۆر بێ ئەو کۆمەڵگا زیندەیە لەناو ناچێ بەڵکو بەردەوام دەبێت و جێگیر دەبێت. کەواتە زانایانی ژینگە لەسەر چ کۆکن؟ لەسەر ئەوەی کۆکن جێگیربوون پەیوەندی بە چێ هەیە؟ زۆری لە جۆرەکانی زیندەوەر. دامانە کێڵگەیەکی کشتوکاڵیمان هەیە، ئەگەر بێت و لەو کێڵگەیەدا تەنها یەک نەوع دوو نەوع لە جۆرەکانی ڕوەک هەبێتن، کاتێک نەخۆشیەک شتێک لەو کێڵگەیە بڵاو دەبێتەوە ئەوە بە ئاسانی ئەو کێڵگەیە لەناو دەچێ، بەڵام ئەگەر هاتوو دە پازدەیەک 20 نەوع لە جۆرەکانی زیندەوەر تێدا هەبوو ئەگەر دوو نەوعیشیان لەناو چوو نەوعەکان کە دەمینێتەوە کەواتە کۆمەڵگا زیندەیەکە لەناو نەچوو. کەواتە زۆربەی زانایان ژینگە لەسەر ئەوە کۆکن کەوا جێگیربوون بە شێوەیەکی ڕاستەوخۆ پەیوەندی بە چ هەیە؟ پەیوەندی بە زۆری لە جۆرەکانی زیندەوەران هەیە لە کۆمەڵگای زیندەیی. لۆ؟ چونکە ئەمە دەبێتە هۆی ئەوەی کەوا چ بیتن؟ چەند جۆرەکانی زیندەوەران تێدا زۆر بێتن ئەوا ئەو کۆمەڵگا زیندەیە بە جێگیری دەمینێتەوە. هەروەها بێهێزی لە توانای ئەو کێڵگە کشتوکاڵیانەی کەوا تێدا چییە؟ ئەو کێڵگە کشتوکاڵیانەی کەوا تەنها جۆرێک لە ڕۆکی تێدایە ئەوە بە ئاسانی لەناو دەچێت، بەڵام ئەگەر هاتوو کێڵگە کشتوکاڵیەکە زیاتر لە نەوعێک لە ڕۆژی تردا بێت، ئەوە گەر هاتوو تووشی هەر ئافات و نەخۆشیەک بێ ئەوە ئەو کۆمەڵگا زیندەیە لەناو ناچێت. قوتابیان بەم شێوەیە کۆتایی من بە بابەتی ئەمڕۆ هینا تا دەرسی داهاتوو بەخواتان دەسپێرین.